بەناوی خۆی گەورە بەخشندە و میرەبان ئازیزان خۆشەویستان خۆگر خامۆشم لە تازەترین وانەی فێرکاری Adobe After Effects لە خزمەت ئێوەی بەڕێز و زێدە خۆشەویستدام ئازیزان خۆشەویستان پێشەوەی بچینە نێو باس و خواسی وانەی ئەمڕۆمان کەوانەیەکی زۆر perfect مهم important یعنی هەرچی شتەیە دەیگرێتە خۆی چونچە وانەیەکی گرنگە بەڕاستی زۆر زۆر سەرەکیە ئەگەر ڕاتان لە وانەکانی ئێمەیە و ڕاتان لە شێواز و ستایلی عەرز و شیکاریەکانی ئێمەیە لە وانە فێرکاریەکان ئەگەر لەگەڵ ئێمەدا مورتاحن ئەوە پەنجە بنێن کلیک بنێن ماوس بنێن بە دوگمەی subscribe تاوەکو subscribe ی ئێمەش بتوانین target ی ئێستامان بێنین کە 2500 تا دەمانەوێت بگاتە 3000 تەواو سوپاس بۆ یارمەتی هەموو لایەک هەرکەسێکەوە سوود لە وانەکانی ئێمە دەبینێتن سوپاسی دەکەین کەوا هاندەر بێتن لە بۆ بەرزکردنەوەی subscribe ی ئێمە وابزانم ئەمەش مافیەکی سەرەتایی ئێمەیە ئەگەر بێت و داوا بکەین کە subscribe بەرز بێتەوە خۆشەویستان وانەی ئەمڕۆمان زۆر گرنگە تکایە گوێ خۆتان بدەنێ زەینی خۆتانی بدەنێ لەوانەیە ئەمڕۆماندا دێینە سەر tool ێکی زۆر تازە و بەپێز کە لە زۆر کارەکاندا ئیشی پێدەکرێ ئەویش tool ی چییە؟ چێ roto brush ە برێن roto brush لێرەش نووسراوە ڕۆتۆش roto brush tool لە After Effects دا بە تایبەتی لە version ی 2020 ئەوانە پێشکەوتنیەکی زۆر زۆری بەخۆوە بینیوە یعنی لە پێکان لەوەی کە مەبەستە لە هەدەفی دەداتن لە ناوەندی هەدەفی خۆی دەداتن زۆر بە جوانی وەکو version ی یەک point ەکە نیە ئێستا version ی دوو point سفرەکەی زۆر زۆر دەرەجەیەک و کاریگەرە و هەروەها کاری زۆر نایەب و سەرسوڕهێنەری پێ ئەنجام دەدرێتن دەتوانین پرۆژەکانی خۆتی بە جوانترین شێوە پێ بڕازێنی تۆ دەتوانیت بۆ معلومات زیاتریش لە یوتیوب بنووسی roto brush سەیری ئینگلیزەکان هەر کەسێکی ترەیە بکەی و زیاتر زانیاریەوە لێوەگریم. جا بەڕێزان خۆشەویستان ئێمە بۆ ئەمڕۆ ئەم ڤیدیۆیەمان هەیە ئەم ڤیدیۆیە هەروەکو ئێوە دەبین background ی نیە roto brush لە بۆ چ بەکارێتن roto roto brush لە بۆ ئەو بەکاردێ کاتێکەوە تۆ پێویستت بە ڤیدیۆیەکە بیتەوێت لە چوارچێوەکەی خۆی دابی بڕی لە background ەکەی خۆی دابی بڕی لە پێشوشدا تۆ green screen ت نەبووە هیچ green screen ێکی ئەو تۆ نەبووە کە شایانی باز بێ بۆیە ئێمە چۆن بتوانین ئەو گەنجە سپۆرتە ئەو کوڕە سپۆرتەی خۆمان لێرە دای ببڕین لەو مەتبەخە لەو مەتبەخەی دەری بێنین و وە هەروەها وای دابنێن کە background ەکەی پشتی بسڕینەوە. ئێمە لە دەرسەکانی پێشووتر باسی ئەومان کرد چۆن بتوانین لە ڕێگەی rotoscoping و دروستکردنی ماسک چوارچێوەکە داببڕین بەڵام ئەمە هەروەک وتمان تۆزێک زەحمەتی تێدایە تۆزێک قورسی و گرانی تێدایە بۆیە شێوازی تر هەیە ئاسانترە ئەویش لە شوێنی خۆی بەکاردی بۆ هەندێک مەبەست بەڵام مەبەستە گشتیەکە دابڕاندن دابڕان لە لە background لە ڕێگای برێن roto brush یش دەکرێت و لە rotoscoping یش لەوێن دەرێ کردمان rotoscoping یش لەوێن دەرێ زۆر شتمان کرد بەڵام ئەمەیان زیاتر وابزانم ئاسانکاری تێدا ئەگەر ئێستا ئێوە سیر بکەن بۆ نمونە ئێستا ئێمە بمانەوێ ئەلێرا تا ئێرە بۆ نمونە چەند سانیەک background ەکەی لا من توانی هەمووش لای بی بەس ئێستا بۆ ئەوەی پرۆژەکەمان لێرە بێ کاتێک کە دەستەکەی خۆی نا خوارەوە دوسێ حەڕەکەی کرد با بگاتە چەند دوو سانیە یان زیاتر لە بۆی بڕۆین دوو سانیە بەسە تۆزێک خۆشی لارکاتەوە ئێ با ئەمەشی لەگەڵ بدەین کێشە نیە لە بەدڵی ئێوە ئەلێرە لەسەر ڤیددیویەکە دەتوانین ئەوەندە ڤیددیویە ببڕین دەتوانین نەشی بڕین هەر لێرە ئەوەندە تهدید بکەین و ئیش لەسەر بکەین بەڵام با تۆزێک بیبڕین تاوەکو شتەکە لێمان معلوم بێت و Alt و bracket ی لای دەستە ڕاستدا بگرە یەکسەر دەیبڕی ئەمەی ئەو لای بڕی وەروا لێرەوە دەبین جا بەڕێزان خۆشەویستان یەکسەر rotoscoping برێن brush roto brush دادەگرین roto brush brush لەعین تۆزێک لە بڕوشی نزیکە جا خۆشەویستان کاتێک کە دامان گر کلیک دەکەین هیچ ناگۆڕێ یەکسەر warning ێک دێتە پێش warning ەکەش تەنها ئەوەیەت پێ دەڵێتن پێویستە تۆ بچیتە نێو layer ەکە بچیتە نێو layer ەکە یانی چۆن ئێمە بتوانین بچینە نێو layer ەکە لە پەنجەرەیەکی تر هەر کاتێک هەر layer ێک تەبێت double click لەسەر بکەی لێرە لە بەشی composition tab ێکی نوێ زیاد دەبێتن کە تایبەتە بە خودی layer ەکە لە composition دادەبڕێتن وانەکە زۆر زۆر ئاسانە بەڕێزان خۆشەویستان هەرگیز هەرگیز هیچ شتێک بە قورس دامەنێ بە هێدی بە هێواشی بۆی بڕۆن با double click ی خۆمان بکەین هەروەکو بینتان یەکسەر ئێستا layer ەکەمان بۆ لە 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 چێ لە layer ی ستودە بەناوی ڤیدیۆیەکەیە ئەمەش composition ەکەیە ئەمە لێرە layer ی ستودەیە تایبەتە بە خۆی بۆوە بۆیە سەرەتا تۆ home دابگرە با بێتەوە سەرەتا کاتێک کاواتەوە سەرەتا یەکسەر roto brush brush ئیش دەکاتن کە بینیتان ئێستا لێرە زایدێکەیە و لەناو چوارچێوەیەکی سەوز green ئەخزەر. دایە جا بەڕێزان خۆشەویستان ئێستا ئێمە چی بکەین باشە ئا کاتێک ئەمە بۆ نمونە دەتوانی چ بکەین لە هەر شوێنێکی ئەم ئەم گەنجە سپۆرتەی خۆمان چ دەکەین کلیک دەکەی و دەست هەڵناگری خەتێکی کەسک دروست دەکاتن کاتێک هێلێکی کەسکی دروست کرد یەکسەر roto brush roto brush ەکە چوارچێوەیەکی ئیتاڕێکی حدودێکی بۆ ئەو بەشە دانا کە تۆ دەتەوێت لە background دای ببڕی جای control Z ێک لێ بدەین یەک ملاحەزەی بەسیت لێرە ئەمە هەموو تایبەتە بە فۆت بە roto brush کە بووە لەگەر کلیک دەتوانی تۆ کلیک بکەیت کۆنتترۆل لەگە دابگری بازنەکە بچووک کەیت بیبیتە پاش بزوک بێنێ ماوس ببەیتە پێش گەورە دەبێ یانی دەتوانی ڕێژەی فۆتۆ brush ەکە نازانم ئێوە لەوانەیە لە سپیکردنەوەی وێنە یان لە سڕینەوەی وێنە لە فۆتۆشۆپ شارەزابن بۆیە دەتوانین مساحەکە گەورە بکەی بچوک بکەی بە گوێرەی پێویستی لە هەندێک شوێن وەک فەرزەکە گەورە بێ لە هەندێک شوێن پێویست دەکا بچوک بێتن بەم شێوەیە کۆنترۆلی لەگەردا بکری گەورە و بچوک دەبێ ئێستا ئەو حەجمەکەیە حەجمەکەی گۆڕان دیسان کۆنترۆل دابگرە کلیک بکە بچوکی بکەوە بەو شکل و شێوەیە کە ئێوە دەتانێت ئەوە منی ئەمە دووەمین ملا حەزە بوو کە لێرە باسمان کرد بۆیە تۆ هەر شتێکت دەوێتن کە دای ببڕی لە background ەکە ئەوە کلیک دەکەی مشکلە نییە برێن لە لای سەرێ ڕا کلیک بکە تا دێتە خوارێ کاتێک هاتە خوارەوە هەروەکو دەبین بە شێوازێکی زۆر جوان و perfect و professional چی کرد چوارچێوەیەکی داڕشت لە بۆ ئەو گەنجەی کە ئێستا برێن ئەو figure ێک کە لێرە هەمانە بۆ ئەوەی زیاد بکەن تێدەڵکی لێ بدەین کاتێکەوە تۆ تێدەڵکیت لێدا تێدەڵکی لە لای ئەوەیە کە پێشتر باسمان کردووە control Z یش لێ بدەین دەبینین لێرە هەندێکیان کەوتۆتە ناوە بۆیە کلیک لەسەر ئەویش بکە ئەویش دەڕواتن ئەمانە چونکی ئەوانە چێ بەشی background ەکە دەمینێتەوە لەم بەشەی کەوا ماوە بۆیە ئەویش لێ بدە تەنها و تەنها ئەو چوارچێوە بمینێ هەر وەکو دەیبینن ئەمە گوێیەکی بەگەر مەوزوعەکە نەکەوتووە گوێیەکی لە دەرەوەی مەوزوعەکەی بۆیە زۆر ئاساییە توانی لەم دەوروبەرە کلیکێک لێ لێرە کلیک بکەی زیاد دەڕوا هەر وەکو بینتان چوارچێوەیەکە زیاد ڕۆی یعنی ئەوەشی لەگەر دەینیتن بۆیە تۆ چی بکە control Z لێ بدە ئەلێرە لەم بینە کلیکێک بکە ئەها تۆزێک بەسەر کەت تۆزێکیش تر بەسەری کەوێنین بەم شێوەیە تۆچ دەکەی ئیتارەکەی دەبێتە دەور و بەری گوێشی ئەگەر هات و بۆ نمونە ئەگەر هاتوو هەتا ئێرە هات بلێن ئیتارەکە زیاتر ڕۆیی زۆر زۆر ئاسانە تۆ دەتوانیت چێ لە کاتی پێشەوەی کلیکەی Alt دادەگری Alt بۆ سڕینەوەی زیادەیە ئەوەندە زیادەی بسڕینەوە بۆیە لێرە کلیکێک بکە Alt ی لەگەردا بگرە کاتێک کەوا تۆ Alt ت لەگەرداگر یەکسەر دەکشێتەوە ئینسیحابێک دەکا ئەمە بۆ ئەوەی تۆ بتانی جوانترین داتاشین ئەنجام بدەی ئەمە گوێیەکەشی تۆزێک چۆ دەرێ با بیهێنینەوە لێرە لێمان تێک چۆ Alt ی لەگەردا دەگرین دەیبەینەوە جا ئەمە گرنگیەکەی لەمەدایە کاتێکەوە تۆ ئەمە داگر با بێینەوە شوێنی جاری جارانی خۆمان و ئەمەش بکەینەوە fit مەرەگە جا ئەزیزان خۆشەویستان لێرە چەند جۆرێکی ترمان هەیە بۆ نیشاندان بۆ نمونە ئێستا ئەمە لە جۆری toggle alpha یعنی بەم شێوە دەتوانین ئەمەش بکەین دەبینین background ەکەی پشتی هەموو ڕەش بیتەوە یعنی ئەوەندە بەبەر background ەکەی دەکەوی ئەلێرە تۆزێک سپیایەتیە دەتوانین چارەسەر و معالەجەی بکەین و هەروەها ئەمەش ڕەنگە یعنی بە ڕەنگ بۆ دیاری دەکاتن کەوا ئەم بەشەی کەوا سوورە و برژاوە ئێمە ڕەشی دەکەینەوە دایدەبڕین و تۆ دەتوانی زۆر کاری نایابی بێمە بەبە بەبە بە roto brush ئەنجام دەی پێتان گاڵتە نەبی لێرەش هەمانە توانین ڕەنگی ئەم شێوە بگۆڕی بۆ نمونە زۆر حەزت لە سۆر نییە ڕەنگی هەڵبژاردە و دڵخوازی خۆت هەیە بۆ نمونە من حەزم لە شینی ئاسمانییە okay دەکەی با بە شین نیشتانی بداتن بەم شێوەیە تۆ دایدەبڕی لەم ئەم شینایەتیە هەر هەمووی دەسڕێتەوە جا بۆ ئەوەی تۆ roto brushing ێکی دەرەجە یەک ئەنجام بدەی تۆ پێویستت بەوەیە. جا ئەزیزان خۆشەویستان ئەمە کرمانەوە حاڵەتی normal ەکەی ئێستا ئەگەر تۆ بتەوێت ئەمە بە تەواوەتی داببڕی بە zoom ێکی ئێرەش بکەین لێرە تۆزێک ئەم سپیایەتیەش نێڵین بۆیە تۆ دەتانین roto brush ەکەمان ببورن control Z لێ بدەینەوە roto brush ەکەی چ بکەین تۆزێک کۆنترۆلی لەگە دابگرین بچوکی بکەینەوە ئینجا بیکەینە minus سوورەکە با بەسەری وێخین ئێرەش لەگەری بڕوە بەم شێوەیە ئێرەش لەگەڵی ڕۆیی. جا ئازیزان خۆشەویستان لە لە roto brushing بە تایبەتی پرچ لەبەر ئەوەی شوێنێکی تایبەتە یعنی تێکەڵ بوونەکەی جاروێیە چونچێ داوداوە. چمان هەیە تێکەڵبوونەکەی بە جوانی نابێتن پشتەکەشی دەردەچێتن لە نێوەندی دارەکان یعنی لە نێوەتی داوەکان ئێستا ئەم پرچە تاو پڕە بەس هەندێک پرچێ بڵێن بۆ سەرەوە چووە یان برێن پرچی ئافرەتان جاروێ برێن لە لێوارەکانی پشتەکەشی تۆزێک دیارە لێ After Effect بیری لەوەش کردوەوە refine brush مان هەیە لێرە کات و کلیچ خۆت داگرت و بەرد نەدا یەکسەر دێ refine edge tool لەوێن دەرێ ئەمە تایبەتە بە پرچ و یان بۆ هەر background ێک کەوا تۆ فکری ئەوەی لێ لێرەکرێ بە بە شەفافی ژێرەکەش لێ بچێ هیوادارم تێم بگەن ئەگەر تێم نەگەیشتن ئەوە دەستان هەڵگرن با دووبارەی کەینەوە بۆ نمونە ئێستا ئێمە پرچ زیاتر پێویستی بەوەیە کە شەفافیەتێک هەبێتن یانی refine edge ەکەی هەبێتن تاوەکو بە جوانی دەربچێ با control Z ێک لێ بدەین بینە پێش ئێستا ئەمە پرچە تاوە پڕە بەس دەتوانین هەر بۆ تێگەیشتن refine edge ی لێ بدەین کاتێک refine edge بە بە گوێری خەتەکە دەڕۆی بۆ نمونە ئێستا ئەمە یەک تۆز کەتە ئەملاوە لەگەری دەڕۆی ئینجا هەتا ئێرە برێن کاتێکەوە تۆ لەگەری ڕۆیشتی دەبینی ئەو بەشەی ئەو بەشەی کەوا سپی بووە ئەمە بەگەر figure ەکە دەکەوێ و بەشە ڕەشەکەش بریتە لە بەشی background دەسڕێتەوە ئەمە بۆ ئەو شتانەیە کەوە زیاتر ئەگەری ئەوەی هەیە background ەکەی پشتی بە شێوەیەکی ئاچوو لەگەڵی بڕواتن ئەمەش تێبینیەکی تر بوو تۆ دەتوانی لە ڕێگەی refine edge tools چ بکەی لە ڕێگەی refine edge tools ئەمە بگەڕیتەوە سەر ئەم بەشێکەوە پێویستە خۆشەویستان ئێستا ببورن حالیان کاتی بانگدانە با بانگ تاوا بێ ئیشاڵە دەینەوە سەر فێرکارێکە خۆمان و بەردەوام دەبین وانەکە درێژە بەڵام وانەیەکی زۆر بەسوودە بە تاواتی گوێ بگرن. جا بەڕێزان خۆشەویستان هاتینەوە خزمەتی ئێوەی زرا زوو خۆشەویست و گوڵە گوڵەباغ ئێستا ئەمە roto brush بەڕاستی زۆر زۆر میمە میمە هەدرە میمە هێشتان هیچ دیار نییە ئایا میمی ئەو roto brush ە چیە کاکە مێشکمان چوو یعنی بەسە یەکسە وەرە سەر مۆزوعەکەی ناوەڕۆکی مۆزوعەکەی ئەو لەوانە قسەی زۆر کەستان بی یاڵە کێشە نییە کورە هەرچی دەڵێن ناڵێن گەردەنتان ئازابی ئێوە هەمیشە گوڵ و گوڵەباغن لە دڵی ئێمەدا جا ئێستا ئێمە roto brush مان ئەنجامدا بەڵام دەبێ تۆزێکیش ئاگادار بین یانی تۆ دەتوانی بە space play بکەی بزانە roto brush ەکەت هەتا کوێن دەرێیە تا لە کوێن دەرێ خەلەلی هەیە ئەویش هەر وەکو برێن rotoscoping جاروێ لە frame ێک دەرچوە out بووە دەبی بیگەڕێنتەوە یان تووشی glitch دەبیتن با بزانین چمان هەیە ئێستا با تۆزێک play بکەین بە space play مان کرد هێدی هێدی play دەبێتن چونچێ ئێستا هیچ دەرچونێک نییە سەرنج بدەنە ئەمانە لێرە لەوێ تۆزێک دەرچون ئەلێرە هەیە با control control ئەوە control plus لێ بدەین کلیچێک بکەین لێرە کلیچێک بکەین لێرە control plus لێ بدەین ئەها ئەم لاجوێی تۆزێک دەرچوە بۆی بکەینە roto برێن roto brush دەتوانین Alt و W یشدا بگرین ئەلێرە کلیچێک بکەین تۆزێک بەسەکەویتەوە بە ئەو گوێچکانەش بێتن بێتە ناو مۆزوع گوێی نەبڕێ زۆر okay زۆر ئۆخەی اینجا با ئێمە چ بکەین ئەلێرە بیکەینەوە fit بە هەموو دیاری بچخۆی ئا ئەلێرە دەرچونێکی زۆر فەزیح هەیە ئەمە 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 مایەی قبول کردن نییە بۆیە دەبی ئێرەش چاک بکەین. زانین دەرچونەکە چیە زۆر دەرچوە کەواتە ئێستا ئێمە لێرە پێویستمان بە minus ەکە هەیە Alt ی لەگەدا بگرە ئەمە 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 دەبێ بگەڕێتەوە دواوە گەڕانمانەوە ئەم بەشەش تۆزێک بگەڕێتەوە دواوە دەستی جولاندوە ببورن minus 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 دەبی Alt ی لەگەدا بگری بگەڕێ دواوە بابەکەی بابم ئا زیادڕۆیی ئینجا ئەلێرە کلیچێک بکەین ئێ ئەمەش minus لێ بدەن ئەمەش بڕوا ئێ ئەمە وەروا بۆ زیاتر دەقیق بوون دە frame دە frame ڕۆی لە ڕێگای page down لە ڕێگای چمان هەیە page down و page up page down دەگەڕێتەوە پاشەوە page down یش دەگەڕێتە پێشەوە دە frame ڕۆین بزانین چ ڕووددا تەواوە تەواوە هیچ کەم و کوڕیەک لەم نالۆلا ئێوە چاوی خۆتان بکەنەوە شتێکی ئەوتۆ نییە تەواوە بەسەر کرد ئەمە سەرنج بدەن ئیتارەکە دیسان گوێی گوێی نازانم ئەو گوێی لەوە بەرناکەوی شتی جوانی دەتوانی ئێستا برین بۆ نمونە دەتوانی لە ڕێگای roto brush تۆ چی بکەی لەوانەی داهاتوو دێینە سەری ان شاءاللە تێکست بە پشتیدا بڕواتن لە ناو هەمان شوێنیشدا یانی زۆر جار دەبین لە گۆرانی و لەوانە جارەکان کەش ئە ببورن ئەوە دەبا minus بە Alt م لەبیر کرد بە Alt ی دابگرین لەگەری گۆرانی کە جاروەیە گۆرانیە یان هەر بابەتێکە کلیپێکە هەر شتێکە تۆ دەتوانین چ بکەین تۆ دەتوانی لە ڕێگەی ئەمە texting شتی جوان و ناوازە ئەنجام بدەی جا ئەمە بەم شێواز و ستایلانە دەکرێتن کە ئێستا ئێمە لێوە کاری لەسەر دەکەن ئەرە چ لەم بووە بەڵا. دەبڕۆ کاکە بڕۆ وازمان لێ بینە ئیشەکەی تاخیر مەکە عالەمم بە پەلەیە لەسەر ئیشە دەتوان چەند ئێکسێک سەوتەکە سەریعی کەن و ڤیدیۆیەکە سەریعی کەن چونچێ بەڕاستی دیارە دەیەوێتن با ئەمەش چاکەینەوە ئەمە چاکەینەوە زۆر okay ئێستا تۆزێکی تریش بچینە پێش page down page down page down down ئەها ئێرە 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 glitch بووە کەواتە بە minus ئێرە چاکەین ئەو بڕاتەوە ئەمەش چاکەینەوە ئەمە فێرکاری یعنی بەو شێوەیە تۆ دەتوانی چاکی بکەی تێکی بدەی page down هێشتان بڕۆ پێش زانین چیترمان هەیە گوێشی دووبارە ڕۆیشتە okay دەری سەبرێک بگرە بە render بی ئەم ڕۆی ڕۆی سەبرێک بگرە okay گرتمان frame ێک لێرکانە بەجێمە جا ئەمە سریع دەکەین هەتا تەواوی دەکەین هیچ کە قسەی ناکەین جا بەڕێزان کاتێک کەوا تۆ لە برێن roto brush تاوە بی دەتوان لێرە freeze ی کەی برێن ئەو roto brush ێکەوە ئێستا لێرە کرا بەبێ ئەوی کە دەستکاری بکرێت تو freeze ی لێت دەی برێن چەند frame ێکی render ی render ی کاتی دەکەن roto brush ی ئەوانە تاوەکو ئێرە دێتەوە بە جوانی لە بۆت مەزبوط دەکا بەڵام کاتێک کە تو ئیلا ئەگەر ئەم freeze ی کەیتەوە ناتوانیت کە گۆڕانکاری بکەی بەس ئەم پارچە کلیپێکەوە بڕیتۆ لۆت بە مەزبوطی render دەکاتن دەتوانی کاری تری لەسەر بکەی با ئەمە تەواو بێتن ئینجا دەگەڕێینەوە سەر وانەکەمان. جا کاتێک کەوا برێن render ەکە تەواو بوو وەروا roto brush و refine edge brush هەردووکیان freeze بوون بەم شێوەیە freeze بوون ئەوە دەتوانین دووبارە ئەم freeze ی بکەیتەوە بێتەوە بەڵام ئێستا ئێمە ئیشمان پێی نییە ئەوەی ویستمان کردمان جا دەگەڕینەوە سەر composition ی خۆمان بزانین چیمان بەدەست کەوتووە کاتێک کەوا تۆ دەگەڕێیتەوە سەر بەشی composition ی خۆت با بیکەینە fit دەبینی background ەکە بە تەواوەتی داماڵراوە و هەروەها ئەو بەشە ماوە کەوا تۆ roto brush ت بۆ برین ئەنجام داوە بەم شێوەیە تۆ دەتوانی زۆر گۆڕانکاری نایاب تایبەت بەم ڤیدیۆیە ئەنجام بدەی و هەروەها بتوانی ئەو شتێکەوە تۆ مەبەستە لێروکانە تەتبیقی بکەی بەو شێوازەی کەوا خۆت بەدڵتە جا بەڕێزان خۆشەویستان ئێمە لە وانەکانی داهاتوو دێینە سەر ئەوەی چۆن بتوانین سوود لەو بەشە وەربگرین کە ئێمە roto brush مان بۆ کردووە بە باشترین و بە چاکترین شێوە. لێرە هەندێک کەموکوڕی هەیە وەکو دەبینن بۆیە زۆر پێویستی بە دیقەتێکی تر هەیە بە پێداچوونەوەیەکی تر هەیە بەڵام وانەکەمان زۆر زۆر درێژ دەبێتەوە ئەمە شتێک بوو سەرپێیی ئەنجامماندا هەتا ئێرە هەتا ئەو شوێنێک کە بۆی کراوە جا لەوانەکانی داهاتوو دێنە سەر ئەوەی چۆن بتوانین سوود و قازانجەکانی roto brush بۆ ئێوە ڕێز و خۆشەویست شی بکەینەوە بەڕێزان خۆشەویست خۆشتن تا لەوانەیە شتر بێ یەکتری دەگەینەوە خودا پشتپەنای هەمیشەی هەموو لایەکتان بێتن خواتان لەگەڵ. کاتژمێرێکی نایاب و جوان و دەگمەن. بۆ یەکەم جار لە هەموو کوردستان و عێراقدا کاتژمێری لە دار دروستکراوی کاری دەستی لە دەستەکانت بکە. کوالێتییەکی یەکجار بەرز و وردی هەیە. ئەم کاتژمێرە بە شێوازێکی جوان و سەردەمی و مۆدێرن دروستکراوە. هەموو ژمێرەکانی ناوی کاردەکا زۆر بە جوانی هەر هەموو ویلەکانی کاری خۆیان بە جوانی ئەنجام دەدەن. ئەم کاتژمێرە لە دار دروست کراوە ئەوەندە جوان و کەشخەیە لە کاتی لەدەست کردنیشدا بە هیچ شێوازێک هەست بە قورسایی ناکەی چونکێ لە دار دروست کراوە. ئەم کاتژمێرە هەر قابیل بەوەیە کەوا لە دەستەکانی تۆدا بێ ئەی gentleman. لەناو بۆکسێکی داردایە زۆر بە جوانی ڕازاندراوەتەوە. هەر قابیل بەوەیە بیکەیتە دیاری بۆ خۆشەویستانت. لە کاتژمێری داری کاری دەستی جوانی و کەشخەیی و دەگمەنی و ناوازەیی کۆبۆتەوە.